بەڵێ بینەرانی تۆڕمی دیای ئێستا ئەمە چالاکیەکی دیکەی پرۆژۆ و پلاتفۆرمی ئینسلمانیە کە گراند بازارێکە، هەروەکو پێشووتریش باسمان لێوە کرد کە گراند بازارێک دەکرێتەوە. ئەمشەو یەکەم ڕۆژی ئەم گراند بازارێکە کراوەتەوە کە زیاتر لە 80 کارسازی بچووک لێرە بەشدارن و وەک دەبینین لە دیمەنەکاندا بە شێوازێکی جوان ڕازێنراوەتەوە و هاوڵاتیانی شاری سلێمانی بەم شێوازە لە شەقامی سالمەوە تێپەڕ دەبن و سەردانێکی ئەم گراند بازارە دەکەن کە چەندین کاری دەستی جیاواز لە خۆ دەگرێت. سڵاو لێ بێ، تۆ لێرە جلی کوردی نمایشەکەی بزانین جلەکانی تۆ چۆنە؟ جلەکانمان هەموو یەک تاکە، بەس بەشی قوماشی کراس و کەوامان هێناوە. زۆربەی قوماشەکانمان ئاوردەی لە وڵاتی دوبێەوەی هێنین. خۆم بە شێوەی ئۆنلاین ئیشەکەم، پەیجەکەمان، بەس لێرە زۆربەی ئەو بابەتانەی کە هەمانە لێرە ئاڵزمان کردووە. ئەم جۆرە چالاکیانە کردنەوەی گراند بازارێک لەم شێوازە تا چەند پاڵپشتی و هاوکاریەکی ئێوە ئەکات؟ بێگومان پاڵپشتێکی زۆر زۆر باشە بۆ ئەو کەسانەی کە بە شێوەیەکی ئۆنلاین ئیشەکەن لە شوێنێکی خۆیانیان نییە. ئەم شوێنانە زیاتر وە ئەکا پرۆژەکەیان گەورەتر بکە و زیاتر برەو بە ئیشەکەیان بن. سەردانی هاوڵاتیان بۆ لاتان تا چەند ئەمڕۆ یەکەم ڕۆژت لە چه ئاستێکە؟ وەڵای بە شێوەیەکی باش زۆر ناڵێم زۆر زۆر باشە، بەس باشە بەوەی سەرماوە کەمیان، بەستر وردە وردە خەریکە زیادە. خەڵک ئاشنا نەبووە، نازانی. بێگومان بێگومان. تا چەند کارئاسانی بۆ ئێوە کراوە وەکو ئەوەی ستافی بەڕێوەبردنی ئەم پرۆژە؟ تا چەند کارئاسانیان بۆ ئێوە کردووە بە ئاسانی توانیت بەشدار بیت؟ بێگومان بە شێوەیەکی باش کارئاسانی بۆ ئەو کەسانە کردووە کە یانەوێ لێرە بەشدار بن. بۆ ئێمە زۆر ئاسان بوو، بەشداریمان کرد. بژیت بەڵێ دیارە ئەمەی کە دەیبینین وەکووسمان چەندین چالاکی جۆراوجۆر لێرە بڕێوە دەچێت کە زیاتر لە 80 کارسازی بچووک لەم گراند بازارەدا بەشدارن و هاوڵاتیان سەردانی ئەم گراند بازارە ئەکەن کە چەندین کاری دەستی جیاواز، چەندین خواردنی جۆراوجۆریشی لێیە. سڵاو لێ بێ، ئێمە ڕاستەوخۆ لەگەڵ تین باشی گیانە، دەست خۆش بە. سڵاو لێ بێ خاتون، باشە. تۆ بە چ کارێک بەشداریت کردووە؟ چ کارێکی تۆی لەمان؟ هەموو کاری دەستی خۆمە، کاری دەستیە. بەڵێ سەردانی هاوڵاتیان بۆ لای تۆ لە چ ئاستێکە؟ ئەمڕۆ یەکەم ڕۆژە. ئەمڕۆ یەکەم ڕۆژە. باشە، تا ڕادەیەک باشە. لەبەری جاری زۆر کەس هەیە نەیزانیوە. ئیشەڵا سێ ڕۆژی کە بەردەوامە بێ ئەو کاتە جێگای ئەم فستیڤاڵا، جێگای ئەم گراند بازارە و ئەم کۆشکانی کە بۆ ئێوە دابین کراوە تا چۆن لێی ڕازین؟ کارئاسانیتان بۆ کە؟ دەستەکانیان خۆش بێ. زۆر زۆر باشە، زۆر باشە. بەڵێ بگوسمان، ئەمە ئەم بەشە ئێرەوە کاری دەستیە، کاری دەستی ئەو کارسازانەیە، ئەوتمان کارسازی بچووک لە بەشداریەکە و ئەم بەشەی دیکەشیان تایبەتە بە خواردن کە ئێستا لەبەرەوەش سەرمایە. من لەو باوەڕێم کە ئێستا خواردن هەر نەما بێ لەبەرەوەی لە ئێوارەوە ئەم فستیڤاڵە دەستی پێکردووە و خەڵکی باش بە پێشوازی ئەم گراند بازارەوە هاتوون. سڵاوتان لێ بێ. زەینەوە چ خواردنێکتان هەیە؟ وەڵا ئەم شیرینانەمان لایە و لەگەڵ مەحەلەبی گەرم. سەردانی هاوڵاتیان بۆ لای ئێوە چۆن ئێستا کەشەکەی سارد ڕێکجێ ئەم مەحەلەبی گەرم؟ وەڵای جەویەتی بەس زۆر خەڵک هێشتا نەهاتۆ بیکڕێ. لەو چی ئەوە بێکە جارێ ئاشنانی نازانین کە کراوەتەوە گراند بازارە؟ چکەم ڕۆ یەکەم وایە. بەڵێ بەبزەین، تا چەند ئێوە ڕازین لە شێوازی بەڕێوەبردنی ئەم گراند بازارە؟ تا چەند کارئاسانی بۆ کردن؟ وەڵای زۆر لێی ڕازین، دەستیان خۆش بێ. جاری دیکە بەشداری فستیڤاڵی دیکەت کرد؟ من دووەم جارمە. ئەم جارە جیاوازە لە جاری پێش و یاخود جیاوازیەکە بینی لە بەرەوەبردنەکە؟ بەڵێ بەڵێ، زۆر لێی ڕازین. یعنی بەڵێ، زۆر لێی ڕازین، دەستیان خۆش بێ. سپاس دەکەم. بەڵێ، ئەوەی کە بینیتان ئەمە کردنەوەی ئەم گراند بازارەیە کە تایبەتە بە پێشوازی کردن لە ساڵی نوێ لە چارچێوەی پلاتفۆرمی ئینسلمانیدایە و ئەگەر وێنەگرەکە هاوکارم بێ ئەم بەشەی دیکە ئەمە مێز و کورسی دانراوە بۆ ئەو کەسانەی کە دێنە ئەم گراند بازارە و خواردنێک لێرە دەبن و لێرە توانن
استراحتی خوان وگرنه خوردن که هم بخون وقت دبین زیاتر گنجانی شوند لیر کردو سلاوتان لب و عفتان به بزنین کشکتان بلا و چونه کشکتان بلا و خوش خوردن که هم خوشن سلاو خوردن که هم زور خوشن کشک باشا بازان نوختان پیچون زور جوانا بازمی زوریشتان گرد اروه جلاله او گلوپانه او هر زور جوان بو انجا زور خوش بود یعنی همش تکی لب بود ایتر نرم نخورد بود هتم نر خورد بود زور بخیر بی بود رخوار نکش من پی بود نه اصلا از خوش بله امی که بینی تن ما او اما ذکریانه که امسال شهری سلیمانی ببونی هتنی سالی نو و بو پشوازی کردن لسالی نو انجامی داوا که کاملک چلکی جورا و جور لخود اگرید که به درجه شقامی سالم به ام شو یکم شو که ام گراند بازار کراوته ولیره بلام لشوانی رابردو ده لبستو پنجی مانگ و هتاوکو یکی و هتاوکو سیویکی مانگ و تا شوی سری سالم چلکیانه لشقامی سالم بردوام ببید کمالک چلکی جوره و جوره ببورن که چلکی تایبتی تده به مندالان و اینکشانه فیس پینتینه لگل گیم زونی که تایک گنجانه توانن یاری کن هر به درجه شقامی سالم دا ام چلکیانه به خود بینید که و یاری خلاتو دیاری تده که تو چی دیاری که تو خلاته که بیتوا ولی چند جگه یکی شقامی سالم ستیج دان راو کنسرت برای وده چید ولی ایرش که تنیش ملبندی یکی یکی تنیش نیمانی کردستان لی شقامی سالم که ام گراند بازار کراو تاو زیادر لحشتا کرسازی بچوک تیده بجداره و حالاتیانیش بمشوازه پیشوازیان لی کردو و سردانی دکن